چیرۆکی هاری پۆتەر بەردەوامە، ئەمجارەیان چیرۆکە نادیارەکەی ژووری نهێنییەکان ئاشکرا دەبێت. لەم ڤیدیۆیەدا بەشی دووەمی زنجیرە فیلمی هاری پۆتەرتان بۆ پوخت دەکەینەوە، بینەری بن و چێژی لێ وەربگرن. با دەست پێ بکەین. بەشی دووەم لەگەڵ هاری دەست پێ دەکات کە ساڵی یەکەمی قوتابخانەی تەواو کردووە و گەڕاوەتەوە ماڵی پوری. لەوێ سەیری یادگاریەکانی دایک و باوکی و هاوڕێکانی دەکات، دەچێتە خوارەوە بۆ لای پوری و مێردی پوری کە پێی دەڵێن میوانێکی گرنگمان دێ، بچۆ ژوورەکەت و مەیە دەرەوە. هاریش دەچێتەوە ژوورەکەی و کورتە باڵایەک دەبینێت لەسەر جێگەکەی هەڵدەپەڕێ بە ناوی دۆبی کە خزمەتکارە، بە هاری دەڵێت ئەمساڵ مەگەڕێوە بۆ قوتابخانەکە چونکە چەندین پلانگێڕی لە دژی تۆ بەڕێوە دەچێ لەوێ، بۆیە باشترە نەچیت. پاشان دەچێتە خوارەوە و بە هاری دەڵێت یان نابێ بگەڕێیتەوە قوتابخانەکە یانیش دەچم ئەو کێکەی پورت تێک دەدەم. هاریش ڕەتی دەکاتەوە و ئەویش کێکەکە دەکات بەسەری میوانەکاندا، دواتر مێردی پورەکەی هاری زیندانی دەکات و پەنجەرەکەشی لێ دادەخات، بەڵام شەوەکەی ڕۆن و براکانی دێن بۆ ڕزگارکردنی، پەنجەرەکە دەشکێنن و هاری لەگەڵ خۆیان دەبەن، مێردی پوری دەیەوێت بیوەستێنێت، بەڵام بەردەبێتەوە نێو حەوشەکە، پاشان دەچنە ماڵی ڕۆن و لەوێ چەندین شتی جادوویی دەبینن، پاشان هاری چاوی بە دایکی ڕۆن دەکەوێت کە بەخێرهاتنی دەکات، دوای ئەوەش دەست دەکەن بە نانخواردن. ئینجا باوکیان دەگەڕێتەوە کە لە وەزارەتی جادوو کار دەکات، پاشان نامەی بانگهێشتکردنیان بۆ ساڵی دووەمی خوێندن لە قوتابخانەکە پێدەگات. ئەوانیش خۆیان ئامادە دەکەن و لە ڕێی دووکەڵکێشەکەوە دەچنە کۆڵانی دایگۆن. سەرەتا ڕۆن خۆڵەمێشە جادوویەکە دەکات بە خۆیدا و دیار نامێنێت، بەڵام کاتێک هاری خۆڵەمێشەکە دەکات بە خۆیدا، لەبری کۆڵانی دایگۆن دەچێتە شوێنێکی تر. کە خەڵکی ترسناکی لێیە و بەرەو ڕووی دێن، بەڵام هاگرێد دێت و لەگەڵ خۆی دەیباتە کۆڵانی دایگۆن، لەوێ دەبینن هێرماینیشی لێیە، هەموویان پێکەوە دەڕۆن و چاویان بە جادووگەرێکی بەناوبانگ دەکەوێت بە ناوی لوکهارت کە هاری دەناسێت و وێنەی لەگەڵ دەگرێت، چەند کتێبێکی نووسراوی خۆشی پێ دەدات، لەو کاتەشدا درەیکۆ سەیریان دەکات و پاشان دێتە خوارەوە بۆ لای هاری، بەڵام جەینی خوشکی ڕۆن پێی دەڵێ وازمان لێ بێنە، ئینجا کەسێک دێتە لایان بە ناوی لوسیەس کە باوکی درەیکۆیە، بە باوکی ڕۆنیش دەڵێت لەسەر کار دەتبینمەوە. پاشان براکانی ڕۆن بە شوێنە نهێنیەکەی نێوان شۆستەی نۆ و دە دا دەڕۆن، بەڵام کاتێک هاری و ڕۆن دەیانەوێت تێپەڕن دەرگاکە دادەخرێت و ناتوانن بڕۆن، بۆیان دەردەکەوێت کاتیان نەماوە، هەر بۆیە ڕۆن ئۆتۆمبێلە فڕیوەکەیان بەکاردێنێت تاکو بە شەمەندەفەرەکە بگەنەوە، گوێیان لە دەنگی شەمەندەفەرەکە دەبێت و بەدوایدا دەڕۆن تا دەگەنە قوتابخانەکە، بەڵام لەوێ ڕۆن ناتوانێت کۆنترۆڵی ئۆتۆمبێلەکە بکات و لە دەستی دەردەچێت. تا لە کۆتاییدا خۆی دەکێشێت بە درەختێکدا و درەختەکەش ئۆتۆمبێلەکە دەشکێنێت، پاشان ئۆتۆمبێلەکە خۆیان و شتەکانیان هەڵدەداتە خوارەوە و خۆشی دەڕوات. لە کاتی چوونە ژوورەوە، هاری بە ڕۆن دەڵێت یەکێک لە کورتە باڵاکان هاتە لام و پێی وتم ئەمساڵ نەیەمەوە بۆ قوتابخانەکە، چونکە مەترسیدارە و پلانگێڕییەک لە دژمان بەڕێوە دەچێ. پاشان پاسەوانی قوتابخانەکە دێتە پێشیان و دەیانباتە لای مامۆستا سنەیپ، ئەویش لێیان توڕە دەبێت چونکە لە نێو خەڵکی ئاساییدا بینراون کە بە ئۆتۆمبێلی فڕیو گەشتیان کردووە. هەروەها دەڵێت ئێوە بوونەتە هۆی ئەوەی جیهانەکەمان ئاشکرا ببێت و قوتابخانەکە بکەوێتە مەترسییەوە، بۆیە دەبێت دەربکرێن. لەو کاتەدا دەمبڵدۆری بەڕێوبەری قوتابخانەکە و مامۆستا مەکگۆناگڵ دێن. دەمبڵدۆر بە سنەیپ دەڵێت پێویستە مامۆستا مەکگۆناگڵی سەرۆکی خانەی گریفندۆر چارەسەری ئەوە بکات، چونکە ئەو دووانە سەر بە خانەی گریفندۆرن. پاشان قوتابییەکان دەچنە یەکەم وانەی ساڵی دووەمیانەوە کە وانەی ڕووەکە جادووییەکانە. مامۆستا سپراوتی وانەکەیان دێتە لایان و پرسیاری جۆرە گژوگیایەکیان لێدەکات. هێرماینیش وەڵامەکەی دەزانێ و وەڵام دەداتەوە، بەو شێوەیەش خانەی گریفیندۆر خاڵێک وەردەگرن، پاشان هەموویان گوێیان دەگرن و مامۆستا ڕووەکەکە دەردەکات، ڕووەکەکەش دەست بە گریان دەکات، پاشان کاتی نان خواردن دێت، ڕۆن دەیەوێت دارە جادوویەکەی چاک بکاتەوە بەس لێی نازانێ، یەکێکیشی لێیە وێنەی هاری دەگرێ و پێی دەڵێ من ناوم کۆڵنە و لە خانەی گریفندۆر لەگەڵتانم، ئینجا ڕۆن نامەیەکی لە دایکی پێ دەگات کە دەڵێ باوکت لێکۆڵینەوەی لەگەڵ دەکرێت بەهۆی ئەوەی ئۆتۆمبێلە فڕیوەکەت برد، پاشان مامۆستا لۆکهارت دێت کە مامۆستای هونەری بەرگری دژی جادووە خراپەکانە. لە کاتی وانەکەدا چەندین جنۆکەی بچووک لە ژوورەکەدا بڵاو دەکاتەوە تاکو قوتابیەکان فێری بەرگریکردن بکات، بەڵام خۆشی ناتوانێت کۆنترۆڵیان بکات و دارەکەی لێ دەستێنێت تا هێرماینی لە ڕێی جادوویەکەوە هەموویان دەوەستێنێت. دوای ئەوە یاریزانەکانی خانەی گریفندۆر دەچن تاکو ڕاهێنانی کویدچ بکەن، بەڵام چاویان بە یاریزانەکانی سلیزرین دەکەوێت کە دەڵێن ئێمە ڕاهێنان دەکەین چونکە یاریزانێکی نوێمان هەیە. ئەویش درەیکۆیە، پاشان درەیکۆ سوکایەتی بە هێرماینی دەکات چونکە دایک و باوکی جادووگەر نین، ڕۆنیش بۆ بەرگریکردن لە هێرماینی بە دارە شکاوەکەی جادوو لە درەیکۆ دەکات، بەڵام جادووەکە پێچەوانە دەبێتەوە و ڕوودەکاتەوە خۆی، پاشان دەبینین هاری لای مامۆستا لۆکهارت دانیشتووە و لەپڕ گوێی لە دەنگێکی ترسناک دەبێت، دەچێتە لای هێرماینی و ڕۆن و ئەوانیش دەڵێن گوێیان لە شتێک بووە، پاشان دەچن و دەبینن لەسەر دیوارەکە بە خوێن نووسراوە ژووری نهێنیەکان کراوەتەوە، دوژمنانی میراتگرەکە ئاگاداربن. دەشبینن پشیلەی پاسەوانەکە هەڵواسراوە، پاسەوانەکەش پێی وایە هاری ئەو کارەی کردووە، بەڵام دەمبڵدۆر پێیان دەڵێت هەمووتان بچنە شوێنەکانی خۆتان. دوای ئەوە دەچنە وانەی مامۆستا مەکگۆناگڵەوە، کە فێریان دەکات چۆن ئاژەڵەکان بگۆڕن بۆ پەرداخی ئاو خواردنەوە، بەڵام هێرماینی لێی دەپرسێت ژووری نهێنیەکان چییە، مامۆستا مەکگۆناگڵیش دەڵێت لەو ژوورەدا سیحرەکانی خانەی سلیزرین ئەنجام دەدران، جادووگەرەکانی خانەی سلیزرین پێیان وایە ئەو کەسانەی دایک و باوکیان جادووگەر نین واتە کەسی ئاسایین مافی ئەوەیان نییە فێری جادوو ببن. وە ئەو ژوورە زۆر مەترسیدارە و هیچ کەس ناتوانێت کۆنترۆڵی بکات جگە لە میراتگرەکەی سلیزرین. دڕندەکەی ئەو ژوورەش سەرجەم ئەو جادووگەرە ئاساییانە لەناو دەبات کە لە خێزانێکی جادووگەرەوە نەهاتوون تاکو قوتابخانەکە پاک ببێتەوە، بەڵام تا ئێستا کەس شوێنی ژوورەکە نازانێت. هاری و ڕۆن و هێرماینی پێیان وایە میراتگرەکەی سلیزرین درەیکۆیە، چونکە هەمیشە ئەو قسانە دەکات و تەواوی خێزانەکەشی لە خانەی سلیزرین بووە، بەڵام هاری دەڵێت پێویستە دڵنیا ببینەوە، هەر بۆیە هێرماینی کتێبێکیان بۆ دەهێنێت کە تێیدا باسی پێکهاتەیەک دەکات ئەگەر بیخۆنەوە دەتوانن ببنە کەسێکی تر. هاری و ڕۆنیش خۆیان دەکەنە هاوڕێکانی درەیکۆ تاکو هەموو شتێک بزانن و بۆیان دەربکەوێت ئاخۆ ئەو میراتگرەکەیە یاخود نا، بەڵام کێشەکە ئەوە بوو ماوەی جادووەکە کەم بوو ئەگەری هەبوو لە نیوەی کارەکە ئاشکرا ببن. پاشان یاری کویدچ ئەنجام دەدرێت لە نێوان خانەی گریفندۆر و خانەی سلیزرین کە خانەی سلیزرین لە پێشەوەن و ئەرکی هاری ئەوەیە تۆپە ئاڵتونیەکە بەدەست بهێنێ. هەریەکە لە هاری و درەیکۆ بە دوای تۆپەکەدا دەڕۆن تاکو بیگرنەوە تا لە کۆتاییدا درەیکۆ بەردەبێتەوە و هاری تۆپەکە دەگرێتەوە. بەو شێوەیەش گریفندۆر براوە دەبێت و هێرماینیش هاری ڕزگار دەکات لە تۆپێک کە خەریکە دەکەوێت بەسەریدا. پاشان هەریەکە لە هاری و درەیکۆ دەبرێنە نەخۆشخانە. شەوەکەی دۆبی دێتە لای هاری و پێی دەڵێت، نەمگوت مەگەڕێوە بۆ قوتابخانەکە مەترسیدارە؟ دەڵێت ئەو تۆپە وا دانرابوو بکەوێت بەسەرتدا و لەناوت ببات. پاشان لەپڕ دیار نامێنێت. ئینجا دەمبڵدۆر و مەکگۆناگڵ دێنە ژوورەوە کە لاشەی کۆڵنیان پێیە. دەمبڵدۆر دەڵێت دووبارە ژووری نهێنییەکان کراوەتەوە و قوتابییەکان لە مەترسیدان. دوای دەرچوونی لە نەخۆشخانە، هاری و ڕۆن و هێرماینی گیراوە جادووییەکە ئامادە دەکەن و لەو کاتەشدا چاویان بە تارمایی مێرتڵ دەکەوێت کە چەندین ساڵە لە قوتابخانەکە دەژی. پاشان مامۆستا لۆکهارت لەگەڵ مامۆستا سنەیپ ڕووبەڕووی یەکتر دەبنەوە تاکو قوتابییەکان فێری بەرگریکردن بکەن لە دژی جادووەکان، بەڵام سنەیپ لۆکهارت دەدا بە زەویدا و پێی دەڵێت با قوتابییەکان ئەنجامی بدەن. لۆکهارت هاری هەڵدەبژێرێت و سنەیپیش درەیکۆ. چەندین جادوو لە دژی یەکتر بەکاردێنن تا درەیکۆ مارێک دەهێنێت، بەڵام هاری دەست دەکات بە قسەکردن لەگەڵ مارەکە تا سنەیپ دەیسوتێنێت و لەناوی دەبات. پاشان ڕۆن و هێرماینی بە هاری دەڵێن تۆ بە زمانی مار قسەت دەکرد و زۆر باشیش بووی، بەو پێیەی دروشمی خانەی سلیزرینیش مارە، ئەگەری هەیە تۆ میراتگری سلیزرین بیت نەک درەیکۆ. لە دوای ئەو ڕووداوە، سەرجەم قوتابییەکان بە شێوەیەکی تر سەیری هارییان دەکرد. شەوەکەی هاری دووبارە گوێی لە دەنگێک دەبێتەوە و دەبینێت قوتابییەکی تریش لاشەی ڕەق بووە. لەو کاتەشدا پاسەوانی قوتابخانەکە بەسەر ڕووداوەکەدا دێت. مامۆستا مەکگۆناگڵ هاری دەباتە لای دەمبڵدۆر. دەمبڵدۆریش پێی دەڵێت دەزانم تۆ ئەم کارەت نەکردووە، بەڵام هیچ شتێک هەیە بتەوێت بیڵێیت؟ هاریش دەڵێت نەخێر نییە. شەوی کریسمس دێت و هێرماینی دەرمانەکەی ئامادە کردووە و دەیهێنێت بۆ هاری و ڕۆن. دەڵێت بچن کێکێکیان پێ بدەن تا بێهۆش بن و دوای ئەوە جلوبەرگی ئەوان لەبەر بکەن. ئەوانیش ئەو کارە دەکەن و شێوەیان دەگۆڕێت بۆ هاوڕێکانی درەیکۆ. دەچنە لای درەیکۆ و درەیکۆ پێیان دەڵێت ژووری نهێنیەکان 50 ساڵە نەکراوەتەوە، هەر کاتێکیش بکرێتەوە ئەوە ئەو قوتابیانەی خوێنیان ئاساییە دەمرن. لەپڕ هاری و ڕۆن ڕادەکەن چونکە شێوەیان خەریکە وەک خۆیانی لێدێتەوە. لە دەستشۆرەکە دەبینن ئاوەکان کراونەتەوە و تارمایی مێرتڵیشی لێیە و هاری کتێبێکیش دەدۆزێتەوە کە لێی نووسراوە تۆم ڕێدڵ. کتێبەکە هیچی تێدا نەنووسرابوو، هەرچییەکیش بنووسرایە ڕاستەوخۆ دەسڕدرایەوە. هاری لێی دەنووسێت ناوم هاری پۆتەرە. کتێبەکەش لێی دەنووسرێت منیش ناوم تۆم ڕێدڵە. هاری دەنووسێت هیچ لەبارەی ژووری نهێنیەکانەوە دەزانی؟ کتێبەکە لێی دەنووسرێت نەخێر نازانم، بەڵام دەتوانم پیشانت بدەم. ڕێگەم بدە بتگەڕێنمەوە بۆ پێش 50 ساڵ. لەو کاتەدا ڕووناکییەک لە کتێبەکەوە دەردەچێت و هاری دەباتە پێش 50 ساڵ. پێش 50 ساڵ، کارمەندەکانی قوتابخانەکە لاشەی قوتابییەکی کوژراویان پێ بوو. تۆم ڕێدڵی خاوەنی کتێبەکەش ئەو کات قوتابی بوو لە قوتابخانەکە. دەچێتە لای دەمبڵدۆر و پرسیاری لەبارەی قوتابیە کوژراوەکەوە لێ دەکات. پاشان دەچێتە ژوورێک و بە دەمبڵدۆر دەڵێت ئاریگۆگی دڕندە دەکوژم کە ئەو قوتابیەی کوشت. هاگرێد پێی دەڵێت ئاریگۆگ هیچی نەکردووە، بەڵام تۆم جادوو لە ئاریگۆگ دەکات و لەپڕ هاری دەگەڕێتەوە شوێنی خۆی. پاشان دەچێتە لای ڕۆن و هێرماینی و پێیان دەڵێت کاتی خۆی هاگرێد دەرگای ژووری نهێنیەکانی کردووەتەوە. لەپڕ هاگرێد لە دوایانەوە دەردەکەوێت و دەڵێت خەریکی ئامادەکردنی گیایەکی جادووین بۆ قوتابیەکان. لەو کاتەدا نێڤڵ دێتە لای هاری و پێی دەڵێ بە خێرایی وەرە. هاری دەچێت و دەبینێت ژوورەکەی تێکدراوە بەسەر یەکدا و کتێبەکەی تۆم ڕێدڵیش دیار نییە. پاشان مامۆستا مەکگۆناگڵ هاری و ڕۆن دەباتە نەخۆشخانە و دەبینن هێرماینیش بە هەمان شێوە لاشەی ڕەق بووە، بەڵام ئاوێنەیەکی بەدەستەوە بووە. مامۆستا مەکگۆناگڵ بە قوتابییەکان دەڵێت بەهۆی ئەو ڕووداوانەی ئەم دواییەوە هەموو قوتابییەکان پێویستە کاتژمێر شەش لە خانەکانیان بن، هەر خانەیەکیش پێویستە مامۆستایەکی لێبێت تاکو پارێزگاری لێبکات. چونکە ئەگەر چارەسەری ئەو بارودۆخە نەکرێت ئەوا قوتابخانەکە دادەخرێت. هاری و ڕۆن بە عەبا جادووییەکە خۆیان دەشارنەوە و دەچنە لای هاگرێد تاکو پرسیاری لێبکەن لەبارەی ژووری نهێنییەکانەوە کە پێش 50 ساڵ کردییەوە، بەڵام لەو کاتەدا دەمبڵدۆر لەگەڵ وەزیری جادوو دەگەنە شوێنەکە. وەزیری جادوو دەڵێت بەهۆی ئەو ڕووداوانەی ئەم دواییەوە پێویستە زیندانی بکرێیت، بەڵام پێش ئەوەی زیندانی بکەن، هاگرێد ڕۆن و هاری تێدەگەیەنێت کە پێویستە بەدوای جاڵجاڵۆکەکان بکەون تا ئەویان دەست بکەوێت کە دەیانەوێ. هاری و ڕۆن شوێنی جاڵجاڵۆکەکان دەکەون تا دەگەنە ئەشکەوتێکی تاریک. لەوێ جاڵجاڵۆکەیەکی زەبەلاح دەبینن کە پێیان دەڵێت من ئاریگۆگم، ئەوەی پێیان وایە دڕندەم و هاگرێد پێش 50 ساڵ ژووری نهێنیەکانی بۆ کردوومەتەوە، بەڵام ڕاستیەکەی ئەوەیە هاگرێد هەرگیز ژووری نهێنیەکانی نەکردووەتەوە. منیش دڕندە نیم، بەڵکو دڕندە ڕاستەقینەکە لە کۆشکەکەدایە. لەو کاتەدا ژمارەیەکی زۆر جاڵجاڵۆکە لێیان کۆدەبنەوە و دەیانەوێت بیانخۆن. لەپڕ ئۆتۆمبێلەکەیان دەردەکەوێت و ڕزگاریان دەکات لە جاڵجاڵۆکەکان. ڕۆژی دواتر دەچن سەردانی هێرمانی دەکەن لە نەخۆشخانە، بەڵام هاری کاغەزێک لە دەستیدا دەدۆزێتەوە کە تێیدا نووسراوە دڕندەکەی ژووری نهێنیەکان مارێکی گەورەیە و لە شوێنی دەستشۆرەکانە، هەر کەسێکیش ڕاستەوخۆ سەیری چاوی بکات دەمرێت، بەڵام قوتابیەکان تەنیا لاشەیان ڕەق بووە بەهۆی ئەوەی بە ناڕاستەوخۆ بینیویانە. پاشان مامۆستاکان دەبینن لەسەر دیوارەکە نووسراوە ئێسکە پەیکەرەکەی بۆ هەمیشە لە ژوورەکەدا دەمێنێتەوە و دەزانن کە دڕندەکە جینی خوشکی ڕۆنی بردووە. لەو کاتەدا هاری دووبارە گوێی لە دەنگێک دەبێتەوە. پاشان هاری بۆی دەردەکەوێت ئەو قوتابیەی پێش 50 ساڵ کوژرابوو مێرتڵە، بۆیە لەگەڵ مامۆستا لۆکهارت دەچنە لای تارماییەکەی مێرتڵ، پرسیاری لەبارەی شوێنی مردنەکەیەوە لێدەکەن. ئەویش دەڵێت دەنگی فیکەیەک لەژێر ئەو دەستشۆرەوە دێت. هاریش دەڵێت لەوانەیە ئەوە دەرگای ژووری نهێنیەکان بێت. بۆیە بە زمانی مار چەند قسەیەک دەکات و لەپڕ دەستشۆرەکە دەکرێتەوە و چاڵێکی گەورە دەردەکەوێت. لەو کاتەدا مامۆستا لۆکهارت دەیەوێت ڕابکات، بەڵام هاری و ڕۆن لەگەڵ خۆیان دەیبەنە چاڵەکەوە. لەوێ دارەشکاوەکەی ڕۆن هەڵدەگرێ و دەیەوێت جادوویان لێ بکات و بیرەوەریان نەمێنێت تاکو بیانباتە دەرەوە، بەڵام بەهۆی دارەشکاوەکەوە جادووەکە کار لە خۆی دەکات و بیرەوەری دەسڕێتەوە، بەڵام بەهۆی تێکچوونی شوێنەکەوە هاری و ڕۆن جیا دەبنەوە. هاری دەرگایەک دەکاتەوە و دەچێتە ژوورەوە، لەوێ جێنی دەبینێت کە بێهۆشە، پاشان تۆم ڕێدڵ دێتە لای و پێی دەڵێت جێنی ئەو کەسە بوو کە ژووری نهێنیەکانی کردەوە بە فەرمانی من، لەڕێی کتێبەکەمەوە دەستم بەسەردا گرت و ئەو کارەم پێکرد. بەهۆی هاگرێدیشەوە گومان لە کەسی تر نەدەکرا کە ئەو کارەی کردبێت، هەموو ئەوانەشم بۆ ئەوە کرد تاکو ئەرکەکەی سلیزرین تەواو بکەم کە لەناوبردنی هەموو جادووگەرە ئاساییەکانە، بەڵام پێش ئەوە تۆ ئامانجم بوویت، چونکە توانیوتە لە دەستی کەسێکی وەکو لۆرد ڤۆڵدمۆرت ڕزگارت ببێت. هاریش لێی دەپرسێت ئاخۆ ڤۆڵدمۆرت دەناسێت، ئەویش دەڵێت ئەگەر شوێنی پیتەکانی ناوەکەم بگۆڕیت ئەوا ڕستەیەکت بۆ دەردەچێت کە دەڵێت من لۆرد ڤۆڵدمۆرتم. هاریش بۆی دەردەکەوێت کەوا ئەو میراتگرەکەی سلیزرینە. لەو کاتەدا باڵندەیەکی سیمرخ لەلایەن دەمبڵدۆرەوە دێتە لایان و جانتایەک دەدات بە هاری بۆ ڕووبەڕووبوونەوەی جادووە خراپەکان. ڤۆڵدمۆرت مارەکە ئازاد دەکات و هاریش ڕادەکات. باڵندە سیمرخەکە چاوی مارەکە کوێر دەکات تاکو نەتوانێت هاری ببینێت و بەو شێوەیە لەناوی ببەن. هاری دەگەڕێتەوە لای جێنی و شمشێرێکی جادوویی دەبینێت لە جانتاکەدا، هەڵیدەگرێت و ڕووبەڕووی مارە گەورەکە دەبێتەوە. لە کۆتاییدا دەتوانێت بیکوژێت، بەڵام بریندار دەبێت و ڤۆڵدمۆرتیش پێی دەڵێت ژەهری مارەکە چووەتە گیانتەوە و دەمریت. بەڵام هاری بیری دەکەوێتەوە کە ڤۆڵدمۆرت تەنیا لە کتێبەکەدایە، بۆیە ددانی مارەکە دەکات بە کتێبەکەدا و ڤۆڵدمۆرت لەناو دەبات. لەو کاتەدا جێنی هۆشی دێتەوە و سیمرخەکە چارەسەری برینەکەی هاری دەکات. پاشان هەموویان دەچنە لای دەمبڵدۆر. هاری بە دەمبڵدۆر دەڵێت زۆر شتی هاوبەشم هەیە لەگەڵ ڤۆڵدمۆرت. دەمبڵدۆریش دەڵێت دەبوو لە خانەی سلیزرین بیت، بەڵام ئەو کاتەی کڵاوە جادوویەکە تۆی ناردە گریفندۆر، ئیتر هەموو شتێکت لە سلیزرین جیا بووەوە و تەنانەت ئەو شمشێرەی مارەکەشی پێ لەناوبرد شمشێری گریفندۆر بوو. پاشان لوسیەس و دۆبی دێنە لای دەمبڵدۆر و هاری بۆی دەردەکەوێت کە دۆبی خزمەتکاری لوسیەس و خانەوادەی ماڵفۆیە. هاری کتێبەکەی ڤۆڵدمۆرت دەداتە لوسیەس و پێی دەڵێت دەزانم تۆ بووی کتێبەکەت کردە جانتاکەی جێنیەوە لەو کاتەی کە لە کۆڵانی دایگۆن بووین. لوسیەسیش کتێبەکە دەداتە دۆبی تا پێی بداتەوە و دەڵێت قسەکەت بسەلمێنە. بەڵام دۆبی دەیکاتەوە و دەبینێت جلوبەرگی تێدایە، ئەوەش واتا دۆبی ئازادە. هەر بۆیە دۆبی لە لوسیەس دەدات و دووری دەخاتەوە لە هاری. پاشان دووبارە قوتابیەکان کۆدەبنەوە لە قوتابخانەکە دوای ئەوەی مەترسی لەسەر ژیانیان نەما. دەمبڵدۆریش بڕیار دەدات تاقیکردنەوەکان هەڵبوەشێندرێتەوە بەهۆی ئەو ڕووداوانەی ڕوویاندا. هاگرێد ئازاد دەکرێت و هاری و قوتابیەکان پێشوازی لێدەکەن. بەو شێوەیە هەمووان بە دڵخۆشی ماڵئاوایی لە ساڵی دووەمی قوتابخانەکەش دەکەن. بەم شێوەیە کۆتاییمان بە بەشی دووەمی زنجیرە فیلمەکە هێنا. سوپاس بۆ بینەربوونتان.